لا کۆتا یاری هەفتەی 11 خولی ئەستێرەکانی عێراق لە یاریەکی بەهێز زاخۆی پێشەنگ لە سەر یاریگاییانەی کەرخ بووە میوانی نەفت. لە نیوە یەکەم و لە کۆتا خولەکان ئەحمەد خالیدی بەرگریکار توانی بربەستی یەکسانی بشکێنێت و گۆڵ یەکەم بۆ سەوزپۆشانی بەغداد تۆمار بکات. لە نیوەی دووەم و لا خولە چێشتاویەک بە هەوڵێکی تاکە کەسی ڕامسیس کابرێلی کامیرۆنی توانی ئەنجامەکە بۆ نەفت دوو هێندە لێ بکات. زاخۆ دەستەوەستان بوو نەیتوانی قەرەبووی ئەنجامەکە بکاتەوە و بە دوو گۆڵی پاک بە نەفت دۆڕا. بەم شێوەیە هەردوویانە هاوشێوەی زەورا بوونە خاوەنی 19 خاڵ. زاخۆ بە جیاوازی گۆڵ لە پێشەنگ مایەوە، نەفتیش پلەی دووەمی گرت و زەوڕاش سێمە. کوڕانی خابوور بۆ ماوەیەکی زۆر پشوو دەبن چونکە هیچ یاریەکی دواخراویان نییە و لە قۆناغی یەکەم و دووەمی جامی عێراقیش بەشدار نین و ڕاستەوخۆ سەرکەوتن بۆ قۆناغی 16. حوسێن محەممەد، کەناڵی پێم.